لە کاتی نوێژکردنا شەش سیفات هەیە لە سیفاتی مونافقەکانە. ئەبێ ئاگادار بی نوێژەکانت ئەم سیفاتانەی تیا نەبێ ئەگینا نوێژەکەت وەکو نوێژی مونافقەکانی سەردەمی پێغەمبەرە صلی اللە علیه وسلم مەحاڵە لەسەری ئەجر وەگری مەحاڵە خوا قبوڵی بکا بۆیە بێ ئاگادار بی تەفتیشێکی نوێژەکانت بکەی بزانی ئەم سیفاتانەی هاتیە یان تیای نییە. ئیمام ابن قەیم لە کتێبی الصلاة و احکام تارکها شەش سیفات لە سیفاتی مونافقینمان بۆ باسەکا کە لە کاتی نوێژکردنا ئەینوێنن ڕەحمەتی خوای لێوێ بەم شێوازە باسیەکا بۆمان. سیفاتی یەکەم، تەمەڵی و تەوەزەلی لە کاتی هەڵسان بۆ ئەدای نوێژەکان، بێزاربوون، بێتاقەتی، بارگرانی لە لاشەتا هەر کاتێ بەدیت کرد ئەوە بزانە ئەو سیفاتە لە سیفاتی مونافقەکانە، خوای پەروەردگار کاتێ لە قورئانا وەسفی نوێژی مونافقەکانمان بۆ کا ئەفەرمێت، اعوذ باللە من الشیطان الرجیم، واذا قاموا الی الصلاة قاموا کسالی، مونافقەکان کاتێ هەڵەسن بۆ نوێژ بە تەمەڵی و تەوەزەلیوە هەڵەسن. سیفاتی دووەم، ڕیایی کردن لە ناو نوێژا، یان وەکو با بڵێین هەر نوێژەکەت لە سەرەتاوە بۆ خوات نەتوێ، لە ترسی خەڵکییە، لەبەر عەیبەیە، لەبەر هەر شتێکە، نوێژەکەی بەڵام بۆ خوات نییە، نوێژەکەی جوانیەکەی تۆ زۆر بە خشوع ئەیکەی ئەگریت، سەرت خوار ئەکەی، تاخیرێکەی سوجدەکانت، بەڵام هیچی ئەمانە مەبەست و خوا نییە، ئەم سیفاتە سیفاتی مونافقەکانە، خوای پەروەردگار لە قورئانا لە وەسفی نوێژی مونافقەکان ئەفەرمێ، یراءون الناس ولا یذکرون اللە الا قلیلا، مونافقینەکان ڕووپامایی ئەکەن لە نوێژەکانیان، کەمێک نەوێ لە ناو نوێژەکانیان ناوی خوای پەروەردگاریش نەیەن و یادی خوای پەروەردگار ناکەن. سیفاتی سێیەم، تەئخیر کردنی نوێژ، ئەنجام نەدانی نوێژەکان لە کاتی خۆیا، هەر کاتێک بینیت دایم ئاخیر شتێک کە بیری لێکەیتۆ نوێژەکانتە، ئەم نوێژەکە تێریتە پاڵ ئەو نوێژەکە، نوێژەکان چەند نوێژێ بەیەکۆ ئەکەی، ئیمڕۆ نوێژەکەی و بەیانی نوێژ ناکەی، بزانە یەکێک لە سیفاتەکانی مونافقین ئاری لات هەیە لێی کەرۆ فڕێیدە و نوێژەکانت لە کاتی خۆیا بکە و بزانە ئەنجامدانی نوێژەکان لە کاتی خۆیا لە باشترینی کردەوەکانە. سیفاتی چوارەم، پەلەکردن لە ناو نوێژە، پەلەکردن لە دەربڕینی وتەکان، پەلەکردن لە تەواو کردنی ڕکعاتەکان و لە کۆڵ کردنەوەی شڵ و کوڵ نوێژ کردن. سیفاتی پێنجەم، یاد نەکردنی خوا لە ناو نوێژە، مونافق کاتێ نوێژ ئەکا زۆر گرنگ نییە بەلایەوە چی سوننەتە و چی واجبە و چی بکا خێری زیاترەگەیە، ئەو نوێژەکانی هەر بە خەیاڵەوە ئەیکا، بە متی ئەیکا، لا یذکرون اللە الا قلیلا خوای گەورە لە وەسفیانە لە قورئانا فەرمێ بە کەمین ئەوێ لە ناو نوێژەکانا ناوی خوا بێرن، ناوی خوا هەر نایەرن، خەیاڵیان بە مەعەدەلی ئەڕوا. ئەو ڕوحیەتە و چێژ و شەوقەی ئیماندار هەیەتی بۆ نوێژ ئەو هەرگیزاو هەرگیز نیەتی. فادی شەشەم، ئەنجامنەدانی نوێژەکان بە جەماعەت و مونافق حەزی لە نوێژی جەماعەت نیە، مونافق ئەگەر بە زۆر دەستی بگری بیوەی بۆ مزگەوت بەیانی نایەتەوە، منافق ناتوانێ نوێژی بەیانی نوێژی عیشا بێ بۆ مزگەوت چونکە زۆر قورسە لەسەر دڵی. ئەزانن لە صحیح مسلمە عبداللە کوڕی مەسعود چی ئەفەرموێ؟ ئەفەرموێ ولقد رأیتنا وما یتخلف عنها الا منافق معلوم النفاق ئێمەی هاوڵانی پێغەمبەر صلی اللە علیه وسلم لە کاتی خۆی ئەگەر کەسێ نەهاتایە بۆ جەماعەت نوێژی بکردایە ئەوە یەکسەر ئەمانوت ئەو کەسە منافقە نە منافق معلوم النفاق سەد لە سەد ئەو کەسە تەواو لای داوە چووەتە ڕیزی مونافقەکان. هەر ئەمەندەی کە بیستان بەڕێزان داواکارم لە خوای پەروەردگار نوێژ و تاعەتی هەموو لایەکمان قبوڵ کا و بزانن مادام شتەکە پەیوەندی بە نوێژەوە هەیە کەواتە بابەتەکە زۆر گرنگە لە دوای ئەم ڤیدیۆ تەماشایەکی نوێژەکانت کە و ئەم سیفاتە ناشرینانەی تیا دەرکە والسلام علیکم.